انا با تواوتي وريان روخاو هيوان بشر كردن لا ريزي جروبي تيروريسي داعش نما او ريزاكاني او جروبا جيادة هيلان راشي جان اما سيام جارة لمحوري قرطبا تيروريستان خويا رادستي يزاكاني بيش مرقو اسا يجدكان رونشي كردوا تيروريستاكاني رادستي اسا يشي قرميان كردوا اما جاي بوش كردو تيروريستان خلقي قندكاني سنوري جلولاو قرطبانو لدواي نماني داعش لا سنوركان نيام تواني ورابكن هالبوية خويا رادست كردوا سەرۆک وەزەکانی کەرکووک رۆڵی هێزەکانی پێشمەرگا لە بەرپەرزانەوەی پەلەمەرەکانی تیرۆریستان بەرز دەنرخێن و سایشی قارەمانیەتی و ورە بەرزیان دەکەن هەروەک پشتیوانی خۆشیان بۆ هێزەکانی پێشمەرگا دووپات کردەوە و بە پێویستیشیان زانی دانیشتوانی کەرکووک بەسەرجەم پێکهاتەکانیەوە یەکدەنگ و یەکهەڵوێز بن دوابەدوای ڕووداوەکانی نوێی حوزەیران و دەرکەوتنی تاقمی تیرۆریستی داعش و داگیرکردنی چەند ناوچەیەک و پەلهاویشتنیان بۆ چەند ناوچەیەکی ناوەڕاستی عێراق هێزی پێشمەرگەی کوردستان بۆ پاراستنی کەرکووک و دانیشتوانەکەی لە سنووری پارێزگاکەدا جێگیر کران و لە پێناو ئامانجەکەشیان چەندان شەهید و برینداریان بەخشیوە لە بەرامبەریشدا سەرۆک وەزەکانی کەرکووک وێڕای پاڵپشتیان بۆ هێزی پێشمەرگەی جیانفیدای کوردستان هاوکات ڕەشی دەگەیەنن لەسایەی تێکۆشان و شەونخونی ئەوانەوە ئێستا کەرکووک لە دەستی ڕەشی تیرۆر بەدوورە پێشمەرگانە لە شەڕان والله بە هەموو مانەوە ئێمە دەستیان ماچەکەین ئەگە ئەوان نەبوایەن ئێمەی سەر لەم ڕۆژەی ئاوە بە ئارام و ئاسایش لەم شارە ناژێین و داواکاری لەسەر جەم شاری کەرکووکیش هەوڵدەن کەوا مەسەلەن یارمەتی پێشبڕکان بدەن کەوا مناسبەیەک ئەکرێن لەم شارە تەقە نەکەن بە ئەو فیشەکانە هەڵگرن بیبن بیدەنە هەدیەک بۆ ئەو پێشمەرگانە نەک لە کۆڵانەکانە تەقە ئەکەن و مناڵی عالەم ئەکوژن و مناڵ عالەم بریندارەکەن حەقیقەتەن ئەو جوهدی کە پێشمەرگا ئیکار لە کەرکووکا و پۆلیس بو دفاع بو امشاره حقت تمجد يا قوريه ايمش هيش هينيك مانيه وين الا بلين دس خوشيان اللي يمكن خوا حفظ يعني كابيان باريزي لم فتنه وقتال هنا ومدينه كما نروح حفظ ك لشر ام اشراري لا وخوا ام اداري كركوكا بشاكي بيلي بسر معنا ان شاء الله تعالى بشيش ديكال لا سركوزا كان رولي دزقام نيكاني باريزقاكا لراقرتني ارامي كركوك برز دنرخيان نو بە پێویستیشی دەزانن هاوڵاتیان هاوکاری زیاتری دەستگا ئەمنیەکان بکەن بە هەموو توانامان وەکو سەرەوە عەشیرەتەکان یەک چاویان ماچەکەین و پشگیریان ەکەین و دەستخۆشیان لێکەین و داوایان لێکەین زیاتر ئەمن و ئاسایش لەم شارە بەرقەرار بکەن و هەموو خەڵک لەگەریانە و هەموو خەڵک دەستخۆشیان لێکات بۆیە دووبارە پشتیوانیانە بین و دەستخۆشیان لێکەین و چاویان ماچەکەین کەرکووک لا ئێستا و لەسایی پێشمەرگە و هێزا ئەمنیەکانی ئارامی و ئاسایشی بۆ گەڕاوەتەوە سەرۆکۆزەکانی کەرکووکیش و ڕای پاڵپشتیان بۆ ئەو هێزانە ڕای دەگەیەنن ئەرچی هاوڵاتیانیشە هاوکاری زیاتری ئەو دەستگایانە بکەن دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک هێزەکانی یەپەگە و یەپەژە و پێشمەرگە ئازادکردنی تەواوی کۆبانێ و پاکردنەوەی لە تیرۆریستانی داعش